بافل طالبانی کوری جلال طالبانی سکرتێری گشتی یەکێتی نیشتیمانی کوردستان لە ئەکاونتی خۆی لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبووک ڕاگەیەنراوێکی بەپەلەی بڵاوکردەوە و تێیدا ئاشکرای کرد بڕیاریانداوە با قبوڵکردنی بەدیلە پێشنیازکراوەکەی نەتەوەیەکگرتوەکان و ئەمریکا و فەرەنسا و بەریتانیا و ڕیفراندۆم ئەنجام نادرێت. چەند خولەکێک دوای بڵاوبوونەوەی ئەم ڕاگەیەنراوە لیژنەی باڵای ڕیفراندۆمی هەرێمی کوردستان وەڵامی بافل طالبانی دایەوە و لە ڕاگەیەنراوێکی هاوشێوەدا ڕاگەیاند ڕاگەیەنراوەکەی بافل تالەبانی هیچ ئەساسێکی نیە و دوورە لە ڕاستی و ڕیفراندۆم لە کاتی دیاریکراوی خۆی ئەنجام دەدرێت. جارێکی تر بافل تالەبانی هاتەوە سەرخەت و بەر لە وەڵامدانەوە ڕاگەیەنراوەکەی لە ئەکاونتی خۆی لە فەیسبووک سڕیەوە و ڕاگەیەنراوێکی نوێی بەناوی نووسینگەکەی بڵاوکردەوە و تێیدا وتی یەکێک لە کارمەندانی نووسینگەکەی بەهەڵا ئەو ڕاگەیەنراوەی دەربارەی ئەنجام نەدانی ڕیفراندۆم بڵاوکردووەتەوە و دواگەداکردنەوەی بەڕێوەبەری نووسینگەکەی بابەتەکە لادرا. بەڵام زانیاریەکانی ڕاگەیەنراوەکەی پێشووی بەتەواوەتی ڕەت نەکردوەتەوە و دەڵێت ئێستا بەڕێز بافل جەلال تالەبانی لە هەوڵی بێوچاندایە بۆ ئەوەی بەرپرسانی هەرێم لەگەڵ بەرپرسانی بەغداد و وڵاتانی جیهان بگەنە ڕێکەوتنێک و کێشەکان چارەسەر بکەن. زۆری نەخایەند مەلا بەختیار بەرپرسی دەستەی کارگێڕی مەکتەبی سیاسی یەکێتی هاتەناو بابەتەکان و لە ڕاگەیەنراوێکدا ئاماژەی بەوە کرد هەواڵەکە بەهەڵا بەناوی بافل تالەبانیەوە بڵاوکراوەتەوە. مەلا بەختیار لە ڕاگەیەنراوێکدا کەماڵپەڕی ڕەسمی حزبەکەی بڵاوی کردوەتەوە ڕاگەیاند ڕاستیەکەی ئەوەیە یەکێتی پێی وایە لەبەر بارودۆخی جیهان و ناوچەکە و عێراق و کوردستان و ڕەچاوکردنی دەستپێشخەریەکەی نەتەوەیەکگرتوەکان و دەوڵەتانی دۆست پێویستە و لە خزمەتی بەدیهێنانی ئامانجا ستراتیجیەکانی گەلەکەمانە. بەرپرسی دەستەی کارگێڕی مەکتەبی سیاسی یەکێتی ئاشکراشی کرد ئەو بۆچوونەیان سەر لە بەیانی ئەمڕۆ لە ڕوانگەی پەرۆشیەوە بە مەسعود بارزانی و مەکتەبی سیاسی پارتی وتووە.